خولێکی تۆپی پێبەتی پەپلەیەکەکانی شاری قەڵات زێکرایەوە و یەکەم یاری لە نێوان کارزانی گرمەیتەر و تیپی میدیا بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە هاندەرانی هەردوولا بەڕێوەت و لە سەرەتای دەستپێکردنی یاریەکەشدا هەردوولا چەند هێرشێکیان کردە سەر گۆڵی یەکتر و دواتر لە گەمی یەکەمدا تیپی میدیا توانیان بە گۆڵێکی بێ بەرامبەر گەمەکە کۆتایی پێبهێنن. خۆشبەختانە یاریەکان لە زێوێکی زۆر ئارام و کەشوهەیەکی وەرزشی و بەڕۆحێکی وەرزشی بەڕێوەدەست. هیوادارم وەرزشدۆستانی قەڵازێ تەماشای شارەکانی کە بکەن و بتوانن وەک شارەکانی کە وەرزش لە قەڵازێ پێش بکەوێ دوور لە هەموو تونتیژیە کە وەرزش شارەکە ناشرین دەکات. سێ تاگەست ساڵیشە لە سەرێک ئێمە دەورەکان بەڕێ دەکەین بێبێ ئەوەی هیچ جهەتێک یارمەتیماندا تەنها نوێنەراتی بیتوێن پشدەر هەیە کە و جاروبارە لە خەڵاتی کۆتاییدا لەوانە یارمەتیمان دەدات. هەرچەندە تیپی کارزانی گرمەیتەر ساڵی ڕابردوو توانیان خۆیان بگێننە پلەیەکەکان، بەڵام لەم ساڵدا لە یەکەم یاریدا تووشی شکست بوونەوە و لە گێمی دووهەمدا یانەی میدیا بە چوار گۆڵ بەرامبەر بە گۆڵێک تۆڕی یانەی بەرامبەریان هەژاند و لە کۆتاییدا ئەنجامەکەیان با پێنج گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە بەرژەوەندی خۆیان یەکلایی کردەوە. من وەکو یارزانێکی تیپی وەرزشی میدیا دەستخۆشێتی ملیانەکەم گە ئەم خولان بۆ ئێمەکەدا و هیوادارم خولی زیاتر بکەنەوە بۆی وەرزشی قەڵازی بەرەو پێش بچێ و گرنگ ئەنجامیا گرنگ و یاری خوش رو بکەین. پار پلە دوو بووین ئەمساڵ سەرکوتین بۆ پلەیەکی قەڵازێ و ئەمساڵیش ئەوە یەکەم یاریمانە. هیوادارین هەموو خولەکەش نەکەو یاریمە، هەموو خولەکە بە خۆشی تەواو بێت. هیوادارم خولی زیاتریش بۆ کەنجانی قەڵازی بکرێتەوە و زیاتر ئیسفادە لە وەرزش بکەین و ڕوحێکی وەرزشی زیاتر بەم پێدا بێت. ئینشاڵڵا ئەم خولە و هەموو خولەکانی کەش بە سەرکەوتووی تەواو دەبێ. خولەکە لەلایەن لیژنەی تیپە میلیەکانی شاری قەڵاتزێوە سەرپەرشتی دەکرێت و تیایدا شانزە تیپی پلەیەک بەشداری تیادا دەکەن و ماوەی مانگێک دەخایەنێت. لا کۆتاییشدا خراپترین دوو تیپیاندا دەبەزنەوە بۆ پلە دوو، دوانی تر لە پلە دوو جێگەکەیان پڕ دەکەنەوە. سابر عەبدوڵڵا، KNN، قەڵاتزێ.